من ناوی کەس نایەنێ لەبەرئەوەی کە ئێمە ڕێگر نین، ئەو سنوورە سنوورێکی کراوەیە. دەمەوێ message ێ بگەیەنم لە ڕێگەی بەڕێزتانەوە، ڕەنگە جار وا هەیە لە social media خەڵکێک قسە لەسەر پرۆسەی گەڕانەکەمان یا بەرگری شارستانی یا لەسەر بەڕێوەبەرایەتیمان ئەکرێ، ڕێگرن لە هاتنی فڵان کەس. من ناوی کەس نایەنێ لەبەرئەوەی کە ئێمە ڕێگر نین، ئەو سنوورە سنوورێکی کراوەیە. هەر کەسێ ئارەزوومەنییەکە لە بابەتی کارکردن لە ژێر ئیشرافی بەرگری شارستانیە، باوەشی بەرگری شارستانی زۆر گەورەترە لەوە باوەشی کارکردنی بۆ کەینەوە، بەڵام نەک بە لەکەدارکردنی ئەم و ئەو، لەبەرئەوە ناوی کەسانێک دەێنرێ ئەسڵەن بەلامانەوە زۆر سەیرە، ئێمە کۆمەکمان کردوون چەندان جار کە هاتوون کە هیچ سوودێکیان نەبوو بێش بە تەنها شخصێک ئەمە باسەکەین، لەبەرئەوە کە ئێستا خۆبەخشیش نییە، دامەزراوەی دامەزراوەیەکە، ئێستا کارمەندی میریە و لەبەرئەوە ئێستا جەنابی سەید العەقید تیمی هێناوە و ئەگەر تیمەکەی بێ بە ڕێگەی داواکاری ئەبێ بە نووسراو یا بە شێوەیە تەکلیفمان بێ، ئەتۆ کە کارمەندی میری بێ دەبێ بۆ التزامەیە و بەم مەنفەزەیە داوا بکەیت و بۆیە ئێمە ڕێگر نین لە هیچ کەسێک و ناوچەکەش ڕێگر نییە لە هیچ کەسێک، لەبەرئەوەی دایرەی ئێمە دایرەیەکی خەدەمیە، سلێمانی تەکلیفی ئێمە بکات دەچین. دهۆک پێویستی بە ئێمە بێ ئەڕۆین بە بێ هیچ سنوورێکی جیاکاری و ئەم پرۆسەیە پرۆسەیەکی گشتگیرە بەردەوامی پێدەین.